لە یانەی زاخۆی بووم کاتێک کە فەریق پێویستی بەبردنەوە بوو هەناو یاریگای زاخۆ کاتێک کە گەرما بوو بخۆ دەزانانی مێشولە و ئەو تیر و تاال و ئەو شتانە زۆر دەبن لە ناو یاریگاکان لە کاتی یاریکردندا ناو گۆڵ بووم پاساوم لە خۆم دەکرد لە مێشولە و ئەو شتانە کە پاساوم دەکرد ینی یەک دوو جار وا بزانم بەسەر هەندە کەسشمە لە خۆما ڕووما ڕوویدایە ینی کاتێک کە مێشولەک دێ لە خۆت دەدەی و کەوەی پاساوی لە خۆت دەکەی ینی شانسی من ڕاهێنەرەکە ئەو کات دیت بووی کە دیدار وەکو بڵێن شەقق لە خۆی دەدا و ئەو شتانە دیتم مەوزوع ینی لە مەستەبەی لەوەی یاریزانەکان لێ دەکدانیشت بوون خڵبەخڵبەک پیا بۆ مشتە مەشا دەکەم دەبینم ئە من وەزعم زۆر باشیانی بەڕاستی ینی ئاستەچی باشی نیشان دەدەم کەسی دەبینم بۆزای مشکلێتی گۆڵچی دەبینم خۆی گەرم دەکە ئەحمادەکە لەوەی کە بێتە زیێ من ئەمژۆ گتم زانم لۆر چ بووە لە بەرچ ئەو کەسەی کە ئیدارەی ئیداریەکەەوە چوو لە هاتە لە گوتیان گوتی کاپتن دەرەوە لوها لە خۆیدا چ بووە شێت وە چ بووە کاکە وڵە مۆزعەکە وهانیە کاکە لێ گەڕێن با مۆزعەکە بڕام بەز مۆشم هەر باوەڕی نەدەکرد کە کاتێک ئیشارەتمدایە ئەو بۆز ئازۆخر ئەوزە لەو کاتەی دەتوانم بڵێم پێکەین داهات بەس بە توڕەبوون تو ڕەبووم دەمونگو یەکسەر بەبێ پرزمم بکەن ئەم دابنیشێنن ئەو مۆز کاپتن وچی یاریزانێک خۆی بە یاریزانێک دەچێشەیە خودت بەردەبێتەوە پەنجەی بۆ ڕادەگرم زان ژمارەکانی بۆ ڕادە خۆ ژماریان بۆ ڕانە دوور بوو ئەو کاتگوتم کاکە پێبێ ئەکییت تەواو مۆزم باشەوی عیبوو